بسم اللە خۆشەویستان و ئازیزان لە تەندروستی خۆشەویستە لە باسی خەوا دێینەوە خزمەتتان جارێکی تر بزانین ئەبێ خەوەکانمان چۆن بێ و ئەو هەڵە تێگەیشتنانەی کە لە کاتی خەوا ڕوو ئەدا چۆن ڕاست دەکرێتەوە و چۆن خەو لە جیاتیەوەی کە بێی بە مایەی ئیسراحەت و ئارامی دڵ و دەروون ئەبێ بە مایەی ژەنگ و ژار و ناڕەحەتی و ئەیاتە مێشک و جەستە چۆن بتوانین ئەمە ڕاست کەینەوە دیارە یەکێ لە شتەکان کە کاتی خۆی لە ناو عەرەبا باو بووە ئەوە بووە کە شەونوستوون چرا و ئاگریان هێشتۆتەوە و ڕووناکییان پێ فەراهەم هێناوە و دواتریش حەشەرات و نەخۆشیەکانیان پێ دوور خستۆتەوە و جۆرێ لە خۆ گەرم کردنەوەش لە کاتی زستانا هێشتویانەتەوە. بزانین پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم لەم عادەتە و لەم خۆ ڕازی بووە یاخود هەڵە تێگەیشتنێک هەبووە کە مەفروز بووە لەو کاتەیا چارەسەری ئەم نەخۆشیە بکرێ بۆ ئەوەی کە تەسەروب نەکا بۆ ئوممەتەکەی. خۆشەویستان و ئازیزانم شتێکی خۆشتان پێ بڵێم لەناو مێشکی ئینسانا چاوی سێیەم هەیە شتێک هەیە پێوتێ Pineal Gland پێوترێ غوددەی سنەوبەری ئەم غوددەی سنەوبەریە لە پشتی جۆکانایە 180 ملیگرامە سبحان اللە چەند بچووکە ئەم غودەی سەنۆبەریە ئیشی چییە؟ کە تیشک ئەچێتە ناو چاوەوە ئینسان لە کاتی ڕۆژا خۆر ئەبینێ یاخود ڕووناکی ئەبینێ یاخود تەنهانەت سەیری شاشە و سەیری مۆبایڵەکە یاخود گڵۆپێ ئیا لە چاوی ئەچێ بۆ مێشک ئەچێ بۆ hypothalamus لە hypothalamus ا کۆمەڵێ دەمار پێی ئەڵێن دنیا ڕووناکە دنیا ڕۆژە ئەمیش ئیعارزێکە نێرێ بۆ غودەی سەنەوبەری پێی ئەڵێ کاتی خەو نییە کاتی چالاکییە کاتی activity یە بۆیە هیچ شتێک دەرنەکە کە پێوتێ میلاتۆنین میلاتۆنین هۆرمۆنێکە کۆنترۆڵی خەوی ئینسانەکە هەر کاتێ میلاتۆنین دەرچوو لە کاتێکا شەو تاریکە بێ بە شەرتێ ئینسان لە تاریکیا بێ و چاوی نوقا بێ میلاتۆنین بۆ خۆی ئەکەوێتە گەڕ ئەڵێ بنوو ئەڵێ ئیسراحەت کە بۆیە ئەم غودەیە پێ وترێ چاوی سێیەم لە ئینسانا واتە ئەبینێ سەیری دەوروبەری خۆی ئەکات ئینجا ئەو قەرارەیە تۆ کەی ئەنویت ئەوەی کە تووشی هەڵەمانەکا لێرانەیە ئەم میلاتۆنینە تێکەچێ بە چی؟ بە ڕووناکی شەو، بە گڵۆپ، بە سەیری کۆمبیوتەر، بە سەیری مۆبایڵ، بە لایتی سەیارە، بە هەر شتێک شەوەکەت لێ بگۆڕێ بە ڕۆژ، هەموو ژیانت لێ تێکەیە. هەموو تەنزیم و سیستمی ژیانت تێکەچێ. تۆ ئیستا کە نە کاتی شەوە و مەفروزە بخەوی. circadian clock واتە سەعاتی بایۆلۆجی لەناو مێشکا پێتەڵێ کاتی خەوت هاتووە. سەیری دەوروبەرەکەی هەمووی ڕووناکە؟ ئەڵێ نانا خۆ هێشتا هەر ڕۆژە. ئەتەوێ ئیسراحەت کەیت؟ ناتوانی. بۆ؟ چونکە ئەم ڕووناکیانە نایەڵن. ئەم ضەوئانە نایەڵن. ئەمە یەکێکە لە نەخۆشیەکانی سەردەم. یەکێکە لە موشکیلەکان کە بەڕاستی ناتوانین خۆمانی لێ قوتار کەین و بەرەو کوێش بڕۆین. ئەمە بۆ خۆی خۆشەویستەکانم بەداخەوە. ئەڵێین ئەم نیعمەتە ماشەڵا ئەم کارەبایە بەم شەوە دنیای ڕووناک کردۆتەوە هەموو دنیا چراخانە و سەر جادەکانیش ئەبینی هەمووی لایتی تیایە. بەداخەوە ئەکرێ بۆ سەر تەندروستیمان زۆر خراپ بێ بەقەدەر ئەوەی کە ژەنگ و ژاری کارگەکان و سەیارەکان زەرەری هەبێ لەسەرمان هەتاوەکو ئەو حەدە بەڵێ چۆن بتوانین ئەمە چارەسەر کەین بەوەی کە بتوانین ڕووناکی شەو کەم بکەینەوە ڕووناکیەکی خافت بێدەنگ کپ هەرکاتێ ویستمان بنوین ڕووناکیەکان بێدەنگ کەین وەڵا ئەم گڵۆپەم داناوە ئەمە گڵۆپی شەوە یاخود با گڵۆپەکانی تر ئیش کات و ڕووناکیەکە بێتە ژوورەوە یاخود بۆ ئەم مۆمە لە ماڵەوە هەبێ یاخود با تەلەفیزیۆنەکە ئیش کا بۆی کە ئاگامان لە بەردەمی خۆمان بێ و چاومان لە بەرپی خۆمان بێ غەڵەتە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووی، ان هذه النار انما هی عدو لکم، ئەم ئاگرە دوژمنی ئێوەیە، چونکە شەیتانی لێ دروست بووە، فاذا نمتم فاطفئوها عنکم، ئەگەر نوستن بیکوژێننەوە. یاخود دەفەرمێ، لا تترکوا النار فی بیوتکم حین تنامون، ئاگر نەهێڵنەوە، خەڵوز نەهێڵنەوە، دووکەڵ نەهێننەوە لە کاتێکا زۆپاتان بهێڵنەوە و ئەڵێن تا بەیانی با ئیش کا. هەڵەیە بۆ؟ چەندمان بینیوە بە دووەم ئۆکسیدی کاربۆن؟ چەندمان بینیوە بە یەکەم ئۆکسیدی کاربۆن؟ چەند خەڵکمان بینیوە کە زۆپاکەی ئیش پێکردووە بە یەکەم ئۆکسیدی کاربۆن شەوخنکاوە. چەند عایلە ئاگری تێبەربووە و کڵ و کۆی دامردۆتەوە. چەند جار لەم مەوزوعانەیا دەستمان چزاوە بە ئاگرەکەیا و بەڵام هێشتا و هێشتەشی لەگەڵا بێ ئاگرەکانمان هەر ئەمێننەوە. ڕووناکیەکانمان هەڵەمێننەوە. مامۆستا باسی ئاگرە. نا خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە باسی مەصابیحەکا. کە ئەفەرمێت، ئەفەرمێ، والبیوت یومئذ لیس فیها مصابیح، دایکە عایشەمان ئەفەرمێ، ماڵەکانی ئەو کاتە گڵۆپی تیا نەبوو، واتە مەسدەر و سەرچاوەی ڕووناککردنەوەی تیا نەبوو. بۆیە وەکو خۆی وەریگرن ئەم قسەیە خۆشەویستەکەم، تەنها ئاگر نییە، هەر شتێک ڕووناکی بەخشێ لە شەوا، بە ئاگریشەوە، ئینسان جایز نییە بەکاری بێنێ، چونکە لە حەدیسەکەیا بە مصابیح هاتووە، یاخود بە سیراج هاتووە. کە ئەکرێ لە ئاگر بکەوێتەوە و ئەکرێ لە گڵۆپ و ڕووناکیەکانی ئەمڕۆ بکەوێتەوە. کەواتە هەموو سەرچاوەیەکی ڕووناکی هێشتنەوەی لە شەوا هەڵەیەکی گەورەیە. بۆیە مستەڵەحێکی تازەتان پێ ئەڵێم کە ئەمڕۆ تازە هاتۆتە ئاراوە و بۆ بە جۆرێک لە نەخۆشی پێ ئەوترێ light pollution، التلوث الضوئی، پیسبوونی ژینگە بە ڕووناکی، لا الە الا اللە، ئەو ڕووناکیە پاکە، ئەو ڕووناکیە جوانە، بەڵێ خۆشەویستەکانم ئێمە بەم ڕووناکیەی کە ئیستاکەنە لە شەوا دنیا ئەکەین بە ڕووناکی و بە گڵۆپ نەک سەرمان لە خۆمان شێوانوە سەیرمان لە حەشەرات و تەیر و تیور و ئاژڵەکانی شێوانوە حەزەکەم بزانن ئەمە هەڵەیەکە مەفروزە کە ئینسان نوست ئیسراف نەکا لە بەکارهێنانی ڕووناکییا بەڵکو پێش ئەوە ئەبێ ڕووناکیەکانی کوژانبێتەوە بە مۆبایڵەکەشیەوە بە تەلەفیزیۆنەکەشەوە بە کۆمبیوتەرەکەشیەوە هەتاوەکو بتوانێ خەوێکی ئارام بکا خەوێکی هادیء کا ئینسان ناتوانێ ئەگەر ڕووناکی هاتە ژوورەوە بۆ ناو ژوورەکەی بۆ ناو چاوی ناتوانێ بە هادیئی بخەوێ حەزەکەم ئەم قسەیە لە دکتۆرێکی خۆتان وەرگرن و ئاگاتان لێی بێ ئەمانە بەو شێوەیە بەجێ نەیەڵن بۆیە ئەمڕۆ مستەڵەحێک پەیا بووە پێی وترێ Artificial Light at Night ئالان Artificial Light at Night ڕووناکی دەستکرد لە شەوا ئەمەیە بەڕاستی ئەبێتە سەریەشە. شەو لەبەر ڕووناکی خەوتووی بەحساب مێشکت زۆر ئاسوودەیە، بەڵام نازانی سەرێشەکەی بەیانیت هۆکاری ئەمەیە. نازانی سەعاتە بایۆلۆجیەکەی مێشکت تووشی هەڵە بووە. ناشزانی بەیانی کە تووشی سەڕەتان و نەخۆشییەکە بی، نازانی کە نەفسیەتت تێکچووە، نازانی کە خەوت تێکچووە. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە تۆ ڕووناکی لە غەیری کاتی خۆتا بەکارێنی. باوکی من ئەو ڕووناکیە ڕەحمەتە، نیعمەتێکە. بەڵام ئەگەر نەیزانی بەکاری بێنی ئەبێ بە دوژمن و ئەبێ بە موسیبەت، هەر شتێ لە سنوری خۆی زیادی کرد لە کاتی خۆیا بەکارت نەهێنا توشی هەڵە ئەبی، سەیارە نیعمەتە ئەگەر پێی هاتوچۆ بکەی بەڵام ئەگەر لە شەوا بتەوێ ئیسراحەتی تیا بکەی جێی حەوانەوە ئیسراحەت نیە بۆیە هەر شتێک بۆ کاتی خۆی ئێمە مشکیلەمان ئەوەیە وەکو بەشەر وەکو ئینسان ئیفرات و تەفریت ئەکەین لە شتەکانا زۆر ڕۆ ئەچین ئەم ڕووناکیەی کە بۆ خزمەتی ئێمە بەکار هاتووە زۆر جار ئەیکەین بە دێوەزمەیە بەسەر خۆمانەوە ژیان و ئیسراحەتی شەو و ڕۆژمانی پێ تێکەین بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی اذا آوى الى فراشه نام على شقه الایمن پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر کاتێ ویستی بێتی بنوێ گڵۆپ و ڕووناکی نەهێشتووە لە ماڵەکەیا دواتر لەسەر لای ڕاست خەوتووە بۆ لای ڕاست چونکە ئێمە چوار حاڵەتمان هەیە کە ئینسان تیا ئەخەوێت، لای چەپ، سەر پشت، سەر دەم. کام لە چوارە هەڵبژێری؟ ئەگەر هەڵبژاردن بێ و وەعد بێ یەکێکیان هەڵبژێری، ئەبێ لای ڕاست هەڵبژێرین بۆ خەو. بۆ؟ چونکە ئینسان کە لە لای ڕاستا ئەخەوێ خۆشەویستەکانم، ئاسانترین شتی ئەوەیە کە مەعیدەی دیقەت بن دەرچەی مەعیدەی ئاوا کەوتووە کە لەسەر لای ڕاست ئاوا ئەخەوێ مەعیدەی لە ماوەی دوو سەعات و نیو بۆ چوار سەعات و نیوە هەرچیەکی تیابێ بە گۆشت و چەوریشەوە بەتاڵێکە بۆ چونکە مەعیدە موسەیترە بەسەر دوانزە گرێیا و خواردنەکە تێیەپەڕێت و ئەڕوا بەس ئەگە بەلای چەپا خەوتی چی ڕوەدا خەتەرترین شت ئەوەیە ئەم خواردنە ئەترشێ و ئەمێنێتەوە بەیانی ئەڵێسی ئەڵی گەدەم تێکچووە خواردنەکە ئەڵی کۆن بووە لە قرقێنەی تۆ بۆنی ناخۆشە خواردنی بەیانیت لە کیسە چێ. بۆ؟ چونکە ئەم خواردنە پێنج دانە سەعات هەتاوەکو هەشت دانە سەعات لە مەعیدەیا ماوەتەوە چونکە بۆ؟ مەعیدە مسەیتر نەبووە بەتاڵی کاتەوە هەر ویستێتی بەتاڵی کاتەوە بە هەورازێکا سەری کات و بیباتە دەمی مەعیدە و بەتاڵی کاتەوە بۆ دوانزەگرێ نەیتوانیوە بۆ؟ چونکە تۆ بە عەکسەوە خەوتووی تۆ بە هەڵە خەوتوویت بۆیە ئەمە تاقیکردنەوە و بەحسێ لەسەر 600 دانە نەخۆش تاقی کراوەتەوە بۆیان دەرکەوتەوە ئەوانەی کە ترشەڵۆکی مەعیدەیان هەیە ئەوانەی کە خواردن ئەگەڕێتەوە بۆ سورێنچکەیان و ئەو دەمیلەی سورێنچک و مەعیدەیان تێکەچێ بە بۆنی ئەوەوەیە. بۆیە ئێمەش کە نەخۆش چارەسەرەکەین و عەمەلیاتێکەین لەسەر پشت نایخەین کە هۆشی یەتەوە لەسەر دەمیش نایخەین ئەڵێین لەسەر تەنیشتی بخەوە بۆی کە ئەگەر ڕشاشەوە خواردنەکە بێتە دەرەوە و نەپەڕێتە قوڕگی ئەمە یەکێک لە ئیحتیاتەکانە کە دکتۆرەکانی بەنج بەڕێزەوە ئەیکەن بۆ نەخۆشەکانیان بۆ ئەوەی کە نەخۆشەکە لاشەی پارێزراو بێ حەتتا لە کاتی بەنج و بێهۆشییا. خەویش جۆرێکە لە بێهۆشی مەفروزە ئینسان بتوانێت و بزانێ چۆن ئەخەوێ. کە خەوتی بەم لایە خۆشەویستەکەم جگەرە کەوێتە ئەم لایەوە قورسە. قورسترین ئەندامە دوای پێست. بە ئیسراحەت پاڵەکەوێت و ئەخەوێ. دڵ ئەکەوێتە بەشی سەرەوە. دڵ بە ئیسراحەت خوێنی هەموو لاشەی بۆیەتەوە. ئێستا کاتی ئەوە هاتووە دەم یەک لەسەر سێی خەوەیە ئیسراحەت بە دڵە بەی. دڵ بە ئیسراحەت خوێن سەحب کاتەوە و بە ئیسراحەت پاڵی پێوە نیە بگاتە هەموو شوێنەکانی تر. بەڵام کە لەسەر لای چەپ خەوتی موسیبەت ڕووەدا. کە لەسەر دەم خەوتی موسیبەتر ڕووەدا. بۆیە گەر بتەوێ خەوێکی هادیء کەی ئەبێت تەنها و تەنها لەسەر لای ڕاست خەوی. بەحسێک کراوە بۆیان دەرکەوتووە ئەو مناڵانەی کە ئەمرن لە کاتی خەوا لە سا سیان تا لە سا پەنجایان پێ وتێ Obstructive Sleep Apnea ئەوانەن کە لەسەر دەم ئەخەون و لە کاتی خەوا هەناسەیان ئەگیرێت و هەناسەیان نامێنێ ئەلێ وەڵا مناڵەکە بەیانی شەو خۆ عەیبی نەبوو بەیانی هەستاین مردبوو انا للە و انا الیه راجعون چەند قورسە بەس بۆ چونکە منداڵەکەت تەپاوتلێکی کردووە و کەوتۆتە سەر دەم خنکاوە شەو نەک بۆ منداڵەکە خراپە زۆر جار نەخۆش یەو بەلای ئێمەڵێ کاک دکتۆر مەمکم یەشێ ئەڵین دادە لەسەر دەمە خەوی بەڵێ دیڵین ئەمە ئیسفنج و پشتی نییە تۆ لەسەری پاڵ کەویت نابێ لەسەر دەم خەوی چونکە هەناسەت ناتەواوە دڵت ناتەواوە مەعیدە و ڕیخۆڵەت ناتەواوە بێ لەبەرەوە باشترین کات باشترین شت بۆ ئەوەی کە ئینسان بتوانێ لاشەی بە تەندروست بمێنێتەوە خەوی خۆش بێ خواردنەکە بە ئیسراحەت گوزەر کات و هاتوچۆ بکا سەر و مێشک و شانی کە هەستا نەیەشێ ئەوەیە کە لەسەر لای ڕاست بخەوێ و دەستی بخاتە ژێر ڕوومەتێوە بۆ ئەوەی کە هەرچی شەحنی کارەباییە تیا بەتاڵ بێتەوە خۆشویستەکانم بیرتان نەچێ ئەم جۆرە تەندروستیە کاتی ئیسراحەت و کاتی ئارامییە لە ناو لاشەیا ئەگەر بە هەڵە بەکارمان هێنا ئەگەر نەمانتوانی ئیستیفادە لە خەوەکەمان کەین ڕۆژ چەند بار و قورسی و ماندوو بوونە بۆ لاشە خەویش ئەبێ بە بارێکی تر بەسەر لاشەوە و هەرگیز تەندروستیمان وەکو تەندروستی خۆشەویست نابێت. سلام علیکم.